وەی با بڕۆ، وەی با بڕۆ، چ بە ئەوەیە؟ چوە؟ حەز لێ بچمە جێ بززمان. بچێنەرێ؟ بززمان. ئەوە تو. ئەمن. بزنزمان. باش هۆرنی و عالمی تەشقەڕی بکەن. ئارەلا. کورە کاکە عەیبە وەر خوارد برام وەرە پێش. لا لا ئێرە گەڵە خۆ دۆرە من نانا. کورە وەرە. دەخۆم قا. بەرێ؟ قا. وەڵا فریزم لەکنا. بەس تخوا تخوا چاکش مرۆتەویشدا فڕەک چای فڕقا. پێ ناڕێ. مەعیدەم دیش. ماما. ماما. خێر بێ. واه کۆرە بوو کورە بوو بە بستزمان دەشتوێن نەگۆڕە بارەزان. بازی بازی. والله باش کاکە. بەخوای بەخوا. خاونیەوە لێرە دەنگە و شقەت یەکەم میش منێ دەشت ساکم بەس با پارە بکاتە دەستم دۆرە من بوو. والله. هەڵا ئەم دەبی عملیاتی لاقل دەبێ درێژ. بەس بە کورە چوو. لۆڵای ڕاناگرم. نا. لۆ دەجەپشتۆ لۆ دیارێ ڕاگرێت. سحابە خۆرا لێرە با دیگە وچی دی ناستە پشتە ئێستا کەس تێدانی. قەت تازەرە دێرە ڕاگێ دێمە پێش و دێم قەت ڕاناگرم تازە مادەم بە تو دەرێ وەڵای ئەمنەوە دەکەم. ئێ؟ بەس شوێ کرایە دەکەم نازانم. جواب بەغادانی دێ ئێستا کراوی. ئەرێ ئۆ دەربەتە لەوە کەم سەگ. بێ ئەخلاقی خوایە. بەرگە چێتە؟ ئادوو. کڕۆ بچ ماقم خۆڕی. ئەوەش تەشقەیە قەید نا. ئەیوە. برا برای. ئاغ نەبێتی چەندە؟ خۆ فەرقی. چێ هەرەوەیە. 170. ئەمن ناپشتم پارە خەرک پێ درەختەوە نییە ناپشتم پارە خۆشم گەلە گەلە بە قووەتە. باشە بە قوربان دەمەوە خۆ لەسەر تاقی مەکۆ کاکە وەرە. لا. وەرە بزانم. وەرە بزانم ئەم چەند. بدەی. بدەی. پێدانێ ئەوەکە سەر نییە ئەو قفلمدا باشە بەس پیشان دە پیاوە 166. 166؟ بەڵێ. ئێ دەتەوە عەیبی نییە. چەند ساتیمە چ نییە؟ چەند؟ 4 ساتیمە هەندێکە پرسیار. نا بە پێرای برنج لە کراویش لەسە کردبوو. بەرێ وەڵا وەڵا برایەک وەڵا یەکەوە. باشە لۆ ڕاناوە سکاکە تو. بۆ کورە ژێتەوە. کورە ئەوە چییەوە؟ کورە چ بەد عەمەلە چ بەد عەمەلە ئافرەتی چی لێ بڕۆ دانیشە بڕۆ دانیشە کاکە بڕۆ بە قورئان عەیدەی دێمان کوژی. دەی والله لە ڕسمەکەی تازە ئەوای لە خۆی کردبوو. دەی ها احتاج ڕاوەستان. دەی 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 ڕا خۆت بکە. خۆم برد کەم غادە بە مابت. والله وچی منی والله والله درێژتر نی. ئەو ساتی مە لێمانە نا نا وانێ وانێ. کوڕم با پرسم دار برای من. خوا دامت دە باشە ئینشاءالله.